سلاو لەوە بینەرانی نارتیش لە دوایەوەی کە ئەمڕۆ گەنجێکی کامۆلیدی لە دایکبوونی ساڵی 1984 لە شاری ڕانیە لە بەردەم شارەوانی ڕانیە ئاگری لە جەستەی خۆی بەردا دوا بە دوای ئەوە لەوێەوە ڕەوانەی ئەمەرجەنسی شاری سلێمانی کراوە لە ئێستادا لێرەیە بەڵام بە پێی وتەی دکتۆرەکان کە بە دایک و باوکی کاکدڵشادیان ڕاگەیاندووە لە سەدا 90 زیاتر لە جەستەی سوتاوە هەر بۆیە ڕەوانەی ئێرە کراوە لێرە لە ئێستادا لەژێر تەداویدایە بۆ زانیاری زیاتر لەسەر شێوازی سوتان و چۆنێتی سوتانەکە چینە لای دایک و باوکی کاکدڵشاد بزانی سەبەب و هۆکارەکە چی بووە بۆچی لە بەردەم شارەوانی ڕانیە ئاگری لە جەستەی خۆی بەرداوە سڵاوت لێبێ بەڕێزت وەکو دایکی هیوادارم هیوای لەشساغی بۆ خوازم و هیوادارم خوا شیفای بۆ بنێرێ پێش هەموو شتێ لە ئێستادا باردۆخی چۆنە وەڵای ئێستا زۆر خراپە ئێستا ئازاری زۆرە جالە دەڵن لە سەدا 92 جا نازانین ئێستا چۆن دەبێ نازانین هەر دەبێ خوا ڕحمێ بکە هۆکاری خۆستانەکە چی بوو بۆ ئاگری لە جەستەی ئەمە خەبەرمان نەبوو ئەمە لە ماڵە بوون تەلەفۆنا بۆ کردین کوتیان کوڕەکەتان ئاگری لە خۆ بەرداوە ئەمە ژەگە چوینە خەستەخانی لە خەستەخانی داخل ئەویان دەکرد لە تەواری دیمە خەبەرمان لە هیچ نەبوو نازانین چی بووە باشە ئێستادا هێناویانە ئێرە کاکدڵشادیان هێناوەتە ئێرە دکتۆرەکان چی دەڵێن لەسەر باردۆخی تەندروستی و چیان وەڵای ئەم بۆ خۆم خودی خۆم خەبەرم لێ جانازام ئەوەی لەگەڵی بووە لە ژووریە چون نیان دێژ بچینە ژووریە ئێستا کتوێتی هەم لە سەدا 92 سوتاوە و ئێستا نازانین چۆن دەبێت دەبێت خوا ڕەحمێ بکا خوشکە هیوادارم باش بێت لەگەڵم بن بانگی کاک ساڵحیش بکەم باوکی ئەگەر بێزەحمەت کاک ساڵحمان بۆ بانکەن باوکی کاکدڵشاد لەگەڵمان بن لەگەڵەوەی کە ئەمڕۆ ئەو گەنجە کە کاکدڵشاد کە ئاگری لە جەستەی خۆی بەردابوو لە بەردەم شارەوانی ڕانیەدا باوکی کاکدڵشاد بە ئێمەی ڕاگەیان تۆزێک پێشئێستا باسی لەوە کرد کە ئەو هۆکارەکەی بۆ ئەوە گەڕاندوێتەوە کە پارچەیەک لە زەوی هەبووە و دوای ئەوەی کە ئەم پارچە لە زەویە لەوێ لە ناو شارەوانی ڕانیە داوا کراوەکە قەرەبوو بکرێتەوە لەبەرەوەی کە بەر خزمەتگوزاری شارەوانی کەوتۆ بەڵام سەرۆکی شارەوانی ڕانیە ئەمە بە وتەی باوکی ڕازی نەبووە بۆ قەرەبووکردنەوە کاکسە ساڵە سلاوت لێبێ هیوایی لەشساغی بۆ کاکدڵشاد دەخوازم هۆکاری ئاگر لە جەستە بەردانی کاکدڵشاد چی بوو بۆ وایکن لەبەردەم وەڵای هۆکاری ئاگر لە جەستە بەردانی خۆی تەمەنە چوو مراجعەتی شارەوانی کرد مراجعەتی شارەوانی چەند ڕۆژ پێش وەخسە چوو مراجعەتی کرد شارەوانی چەند بەڵێنی پێدان ئالە ساز بووی تاپۆکە تاپۆیەکەی بداتەوە بێ مڵچێک لە تەنیش بێ ئەوی تاپۆ کرد ئیوی کردە ئارەس سەحەبی 22 سەرخێزانیشە یعنی ئێستا ئەمە وا حساب دەکەین ئەگە ئەو 22 سەرخێزانی ئاگرتێ بەرداوە یاسا ئەمە داوا لە یاسا دەکەین ئەگە یاسا بێتە جواب بوو بە یاسا ئیشەکەمان بۆ حەلکە ئەگە حەلیشینەکەمە مەجبورین بە حەشایری بۆ خۆمان حەلی کەین هیچ دەسەڵاتمان نییە وەڵامی شارەوانی ڕانیە چی بووە بۆ کاکدڵشاد کە بۆتە هۆکاریەوەی کە ئاگر لە جەستە وەڵامی ئەوە بووە کوتی کاکەگە ئەزە کوتی ئاگر دەگرت هیچ نوایشی دیکە شک نابە و هیچ سەعبی 22 سەرخێزان و هیچ نوام نییە ئەگەر بۆ منەکەی وەڵای منش دەسەڵاتم نامێنە 22 سەرخێزان پێ بەخێو نابێ خۆ دەستێم کوتوی ئازەکەی ها سەرخ دێمە بڕۆ نەوتی بێنە واگری لە خۆت بەردا ئەوە سەردار بۆ خۆی وی گوتۆ سەرداری شارەوانی ئەو قسانە ئێستی بۆ خۆی دەیانکە هیچیان ئەوانە بناوانی ڕاست دروست نین بۆ خۆی دیپا دەکە بڵێ بەڵام دیپا هەموو کەس لە خۆی دەکە بەڵام ئەوە شتەکە بە شاهید و بە ئیسباتەوە 22 سەرخێزانیشی دەماڵە بە زێشتەوەسەوە حساب دەکەین ئەگەر بەویەوە 23 کەسی کوشتوونە ئاگر تێ بەرداوە لە ماڵێماندا ئێستش داوا لە ئاسا دەکەین لە ڕووی ئاساوە ئەگەر شتەکەمان بۆ چارەسەر کەوت بێنە جواب و ئەگەر نێنە جواب ئێمە مەجبورین بە عەشایری بۆ خۆمان بینە جواب باس لەوە دەکرێت ئەمە قسەی خودی سەرۆکی شارەوانی ڕانیە بۆ کە گوایە ئەو پارچە زەویە کە کاکدڵشاد داوای کرۆ پارچە زەویە بۆ کە بەر ڕێگا کەوتواتا شەقام و لەم حاڵەتا ئەوان نەیانتوانی ئەو بکەن ئەمە تا چەند ڕاستە هیچ بنو ئەساسی نییە ئەو شتە ئەو شوێنە نا هەر هیچ شتێکی تێدانی هیچ خزمەتگوزارێکی تێدانیە ئەو ئەرزی دێشە نەگی شاریش بێ ناوەڵا دەکەوێتە کوێی ڕانیەوە گەر جەنابی شارەوانی دەکەوێتە تیتۆکەیەوە لای خەستەخانەی سەرە لای خەستەخانەی وەلادەی بەشی تیتۆکەی بەشی دێ تا ئەو ڕێگایە هیچ شەقامێکی لەسەر نیشەقامێکی بە هیچ شێوێک بەسەرەوە نیە نە هیچ شەقامی نە جادا نە هیچ کێشی پێوە نیە بەس تاقتاق ماڵ بۆ خۆیان دروستیان کردووە لەوێکە و هیچ چی دیکەی نەنیە شاد هیچ بەڵگەیەکی یاسایی لا بۆ کە داوای ئەو زەویە یاخود ئەو پارچە ئەوڕۆ لەگەڵ خۆی دانیشتەوە لەگەڵ خۆی قسەی کردووە بەڵام
بستم اوه هیچ بلگه کیاسای با که بله اما هی او بویا هیچ شکی بله آه بلگه معنی او کسی دیما کریو بله موجود او آزره تاوکو تاپوکو نا بلگه که ما بستم اکو بلگه که اما بله بلگه معنی بله آره بله بلگه معنی او آزره يعني كان فرمو ويسد رنكنوي لسرو شوينا اگر بيتي رو بي زحمت افهم كي كاك سماح شوينا كي بيشي و باشي شي هر خانويا لا تنشتكاني شير خانويا او ني بلاي شقامي شي بسر داد بيان جادي كي بسر داد بي او لا اولاني هر دو كي او كردونا تابو كردوا بلام او شو تي وكان داواي لي كردو تو يتي من كري خانوي داما هي شوينا كم ني گرمدا ما او كاريب كي شون دا اشتد بو ان كردو اج بو يمنو كا او هيچي بو نا كردو هي جوابي نه داوته او بشواز كي ناشيرين يعني لو كان جوابي داوته وا شون دا لوك در كرني كا وا در دري كردو لو كان پوليس كان تا پوليس كا تا كن من لو كان بشواز كي ناشيرين بدر ان كر ابي شو بو لايك تي اگر هيچ بو نا كم ني دا صلاه كم ني دا شتيك لا خوم دكم سروگ شهروانی شتویتی چی لخو دکی برو لخو بکن من هیچ ایشی کم پید نی لبرچاوی واشی کرد و آمده نبو هیچ هاوکاری کشی که لیوکانه که بیشی کشینه تو تنانت پولیس اکان چونه وانه خلقی بیه لو دورو بره نبو و رجی سوتانه که گشوتا هم اصا که بی کشینه تو بوی آگدار نیمه نازانه بی تنها یک پولیس هاتا لام لخصخانه کتی اما کشان دومانه تو هیچی که سپاس بۆ ئامادەبوونی زۆر سپاس بۆش کە ئەکسەلاح داواکاری تۆ چییە لە یاسا و هەروەها قەرەبوکردنەوەی ئێوە وەکو ئەم حاڵەت قەرەبووی خوێنێ ناکرێتەوە تەبان ئەوە 22 سەر خێزانە بۆ خۆشی ئەوە سەتان نەوەت وێژی سوتاوە لە سەتان نەوەت وێژی ژیانی تەئمین نیە ئەو کابرایە بە واقعی داوا لە یاسا دەکەم یاسا بە زووترین کات بێتە جواب و سەردار حکومت مثلا بلین یاسا دی گری چی دی دکا بس اوادان نشه برامر منو لیوی دادان نشه اماش وکو است اوا بیستو دو سرخیزان مثلا اوا عربیا سی کلام های لسری به همو شوی یک دارم خوش فای بابنی رد قربان ممنون دستت خوش به من اوادان بی بخیر بین سر سر مصد ساوم بخیر بین عرب بله توانا امال لزاری که سوکار بتایی بدای که باوی که که دلشاده و بو که بس لوا دکره ام زویی که هی زوی خوی با بمالگ و هر و ها هی شقامی که سرکی لسر نبو بایی که بکره تر پروژه یکی خزمت گزاری لگلوشا امه بس لوش بکم که دلشا سلا خوانی چوار مناله لگلوشا که لناو بازار ایرانی دوکانی که هی دو بازاری از زاد و ایشو کار و کسبتی خوی اکات لگلا و شاشش من دالی هتیشی لسر و کو بخیو کردن و باید کیشی آم جی پی کرد نزیکی بسدو سر خزان لسر بجی لسر ایشو کاری دلش صلاح اجیان که لاستاد عالم بر دو خدایا و لامرجنسی سلیمانی و دکتر کان باسیلیو دکان زیات ال صدا نودی جسته سوتاوا بله